پارێزگەها دهۆکێ ڕێژەی هەژاریا زۆرە و زارۆکار دیگەن ژوب دەست بە هینانە پارێکی ڕۆژێ تایبەتی دنوکەدا کۆڤایرۆسی کۆرۆنا گەفە بۆ سەرسەخلەمیە وڵاتیان بەردەوام وەزارەتە سەخلەمیە ڕێنماین خۆ پاراستنێ بەڵاو دەکات لەهێد هەر دڤی دەمێ مەترسیداردا زارۆک دەهێتە دیتن سەر جادەیان دناوە بازاریدا هەلدیف ڕێنماین ڕێکخراوێن جیهانی دڤێ زارۆک بهێتە پاراستن ژ لایە سەخلەمیەڤە و کارکردنا وان بە مەرج هاتیە دانان لێ دنوکەدا لە عێراقێ بڕێژەیەکا زۆر ژ بەر ڕەوشا داراییە خراب کار دەکەن و بەشێك ژوان زارۆکان دهێنە بکارینان ژ لایە هەندێك کەسێ نەنیاس وەك گرۆب کاری و زارۆکان دکەن زارۆک پاشە ڕۆژاوەڵاتان دەهێتە نیاسین لێدە ئەڤروکەدا بتایبەتی بە شەکی زارۆکێن پارێزگەها دهۆکێ ژ بەر هەژاری و دەستکورتیە ماڵباتن خۆ کار دکەن لەگەڵ پارێزگەها دهۆکێ و لەگەڵ یونیسێف بەرنامەیەکی گەلێکی ڕێکوپێک هەوی بۆ ڤان زارۆکە ئەڤ زارۆکە یا یەکێ دابینین یا دوێ دا سەرەدانە عایلەتوان کین دازانین ئەگەر ئێڤی زارۆکی چیە ئەڤ زارۆکە تێتە ئیستیغلالکردنێ یان ئەڤ زارۆکە تاداری لێتێتکردنەوەکۆ عەنف توندوتیژی دژیڤیایان جی شمەحتاجی دگەر هەت ئەڤ زارۆکە ئەڤ پلانە هەمیمە تەرتیب کرد لەگەڵ یونیسێف ئەوێت پێدڤی هاریکاریە بن و کۆ ڤڕێتکن فێعلەن محتاجی هاریکارێنە بەرنامجێکی تایبەت گەل یونیسێف هەیوان ئەم دەشێن هاریکاریە وانەکەین بۆ بەڵافکردنێت بیتن کەسێک دێت تشتێکی دەتێ یان دێ پارەکیشێکی وەرگرێت یان تشتێکی بدە تەفێکی بیت ئەو کەس نە نەساغ بتن بەسوی تێکەلیە نەساخێکی هاگیری ئیدەندەوی ڤایرۆسی وەگوێزت بۆ زاڕۆی بیتە زاڕۆی ڤایرۆسی بەتەماڵدا بەتەناف ئەڤاڵت خۆدا بەتەناف چارجێڤەکی دیدا کۆ ئەڤە دەبیتە ئەگەرێندێ ئەڤ زاڕۆیێ دەرکەڤت یەل سەر جادێ یە کارت کات یەکۆ خازوکیت کاتم چیتە ناف هنداف سەیارە ئەحتیمال ئەڤ زاڕۆکەی تۆش ببەتە دەه کەسێ دی دیاسا عێراقی داهاتیە دیارکردن کو ژیە پازدە ساڵی ئەو سەردا کارکردنا زاروکا بمەرج کو کارتێکردنێ سەر سەخلەمی و گەشەبوونا زارۆکی و کە گەشتنا مێشکی وی نەکرد نابیت وان کارم بکەن ئەوێن بەردەوام مەترسی سەر هەبیت ئەڤ کارێ نوکەدا دهێنە دیتن دناوە بازاڕ و جادەهاندا بۆ بتایبەتی لە سەردەمێ کۆڤید نۆزدە کۆرۆنای مەترسی سەر سەخلەمیەوان و ڕەنگە بیتە ئەگەری ڤەگواستنە ڤی ڤایرۆسی بۆ خێزان و جڤاکی مەتین محەممەد پادینان میدیا